کرمانجی لە بەردەم بنکەی ڤێتەرنەری سۆرانم. وا دیارە بەهۆی پەتای خوێنبەربوون هەڵمەتی ڕشاندنی ئەو شوێنانە دەست پێ کردووە لە سنووری دارە سەربەخۆی سۆران کە شوێنی مەدانی ئاژەڵانن و خەریکی ئاژەڵدارین لە سنووری دارە سەربەخۆی سۆران دەست پێ کردووە. دەمێت گفتوگۆی زیاتر لەسەر ئامادەکارییەکان بکەم. بەڕێوەبەری بنکەی ڤێتەرنەری سۆران. دکتۆر سڵاوت لێبێت و کاتت باش، گەر بۆمان باس بکەیت ئەم هەڵمەتە کە ئامادەکاریتان بۆ کردووە بە گشتی کەی دەستان پێ کردووە؟ سەرەتا بەخێربێن سەرچاوان. ساڵانە لە مانگی پێنج بەرەو سەرەوە مێش و مەنگەس زیاد دەبی، ئیدی ئەگەری پەیدابوونی نەخۆشی جۆراوجۆر هەیە، یەک لەو نەخۆشیانەش ئەوەیە تای خوێنبەربوونە کە نەخۆشییەکە لە ئاژەڵەوە ئەگوازێتەوە بۆ مرۆ. بەرەنگاربوونی ئەو نەخۆشیە بەوە ئاکێتن کە ئاژەڵ شوشتنی لەوە بکەیت و هەروەها هۆڵ و تەوێلەکان بڕشێنێن بە دەرمانی تایبەت بۆ ئەوەی ئەو گەنە و قەڕنێ و پندەی کە لەسەر ئەو ئاژەڵە هەیە لەناو بچێت کە ئەوە لەناو چوو ئیدی هۆکاری گواستنەوەی نەخۆشیەکە نامێنێ. ئەوە ئێمە لە کۆتایی مانگی پێنج لە 24 و 25 مانگی ڕابردوو داو دەرمانمان هەبوو دەستمان بە ئیشەکە کردیا بەزبەتی ئیشەکەمان دوو جۆرە لە گوندەکان ئەو گوندانەی کە بەخۆیان دێن دێنە لامان ئێمە مثلەن کارمەندێک یا پزیشکێکی لەگە ئەنێرین لە بۆ شوشتنی ئاژەڵ یاخود دەرمانکردنەکەی ئەوەی ئەو گوندانە کە ئێمەش پێمان بکەوێت بەخۆمان بچین بەخۆمان ئەچین لە بۆڕشانە ئێستا بۆ نمونە بەیانی بەرنامەمان هەیە مەدانی ئاژەڵانمان ئاگادار کرێتەوە ئەوڕۆ بەخۆم چون ئاگادارم کردنەوە کە بەیانی تیمەکیان بۆ ئەنێرین بە داو دەرمان و کەرەسەی پێویست بۆ ئەوەی مەیدانی ئاژەڵان بڕشێنین. لەبارەی ئەو دەرمانەی کە دابین کراوە لە لایەن کێ دابین کراوە و هەڵمەتەکە تەنها ڕشاندن دەگرێتەوە یاخود لێدانی دەرزیشی لەگەڵە؟ بەڵێ تەبعەن ئەو هەڵمەتە سێ بەشە، بەشی یەکەم شوشتنەوەی ئاژەڵە، بەشی دووەم ڕشاندنی هۆڵەکان و شوێنی حەوانەوەی ئاژەڵە، بەشی سێیەم دەرزیکردنی ڕەشەوڵاغە بە ماددەی ئێڤەرمەکتین کە هەر هەموویان ئەچنەوە سەر یەک ئیش ئەویش ئەوانە بەو سێ شێوازەی گەنە و قڕنە و پندە لەناوە بەین. دەرمانەکان لەلایەن وەزارەتی کشتوکاڵەوە دابین کراوە بە خۆشحاڵیەوە و هەمووشی بە بەلاش بۆ خەڵکی جێبەجێ ئەکرێتن. لە سنووری دارە سەربەخۆ سۆران لە بەشێکی زۆر لە گوند و ئاواییەکان خەریکی ئاژەڵدارین، ئەو دەرمان و پێداویستیانەی کە هەن پێویستی تەواوی سنووری دارەی سەربەخۆ سۆران و سنووری بنکەکانتان دەکات؟ بە نسبەتی ئەو هەڵمەتەی بەڵێ پێویستمان ئەکا، چونکو دەرمانمان هەیە دەرمان لە کۆگای وەزارەتیش زۆرە لۆ بابەتی ئەو هەڵمەتەی دەرمان کەموکوڕیمان نابێ هەر وتش لێمان ببڕێ ئەتوانین نووسراو بکەین یاخود بە تەلەفۆنی جاری واتوانین دەرمان وەرگرین ئیشکال لە یعنی هیچ گرفتەکەمان لە هەبوونی دەرمانیە لە بۆ هەڵمەتی تای خوێن بەربوون بەڵام بۆ باقی بەشکان کە نەخۆی ئێمە داو دەرمانمان نییە. وەکو پزیشکێک و هەم وەکو بەڕێوەبەری ڤێتێرنەری سۆران دەمەوێت پەیامتان چیە بۆ خاوەن ئاژەڵداران لە سنووری گوندەکان بۆ ئەوەی خۆیان بپارێزن لەم جۆرە پەتایە پەیامتان چیە بۆ ئاژەڵداران؟ تەبعەن ئەو نەخۆشیە بە نسبەتی ئاژەڵ هیچ گرفتێکی نییە نەخۆش تا خۆ چکو ئاژەڵ نیشانەی لێوە دەرەکەوێ و هیچ مشکلەی نییە بەڵام کاتێکی ئەو ئاژەڵ ئەکوژێتەوە بە هەر هۆکارێک بێتن ئەو کەسێک کە ئەو ئاژەڵ ئەکوژێتەوە مەفروزە کەسێک تایبەتمەند بێ کابرا لە خۆوە نەکوژێتەوە و هەروە ئەگەر کوشتەوە واڵەکەت کوشتەوە مەسەلەن ئیشی لەو ئاژەڵێک کرد لە کەوڵکردن و ئەوانە دەبیت دەستەک لە دەستی بکە پەنجەوان لە دەستی تاوەکو خۆی پارێزێ پاشان دوایەوە ئیشەکەی تەواو کرد ئەگەر دەستی خۆی جوان جوان بشا بە خاوێن بە سابوون بە هەر پاکەرەوەیەک ئیدی ئەو گرفتەی نابێت چ مشکلی دروست ناکە بەڵام ئەگەر ئیهمالی کرد لەو بابەتانە و ڕێنمایەکانی تەندروستی ڕەچاو نەکرد لەوانەیە ئەگەرەکەی ئەگەر دەستی برین تێدابی ئا نەخۆشەکە لە ڕێگە ئەو برینەوە لەو کەسە بگوازێتەوە هەروەها داواشمان لە ئاژەڵدارەکان هەیە کاکە ئەوانەی کە لە ڕێگای ئێوە پەیامیان پێگەنین ئەوانەی کە ئێستا تا ئێستا ئاژەڵیان نەشوتی یاخۆ تا ئێستا سەردانیان نەکردینە ئەتوانن بێ سەردانمان کەن پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی ئەوانەیش لەو هەڵمەتەی بێبەش نەبن و ئەگەر ئێمەش پشت بەخوا و بە هاوکاری ئیدارە ئەگەر ئەو بودجەی داوامان کرد بۆمان دابین ئێمە چاوەڕێ وان ناکەین بەخۆمان ئەچین هەموو گوند بە گوند سەردانەکەین ماڵ بۆ ماڵ سەردانیان ئەکەین و لەوێشەوە پێویستمان بەوێ ئەوان لە گوند هاوکاریمان بکەن یعنی بچینە گوندی خەڵکەکە ئامادە باشە بێ توانای بێ مەسەلەن لەگەرمان دابن تاوەکو هۆڵیان لەوە بڕشین و ئاژەڵەکانیان لە بۆ دەرجەکەن و دی هیوادارین سەرکەوتن هەموو لایەک بێت. زۆر سپاس دکتۆر سەیدوان عومەر بەڕێوبەری ڤێتێنەری سۆران کە لەگەڵم بوویت. بەڵێ هەروەک بەڕێوبەری ڤێتێنەری سۆران ئاماژەی بەوە کرد هەڵمەتی ڕشاندنی کۆی ئەو بنکانەی لە سنووری بەڕێوبەرایەتیان کە بڕیار وایە لە بەیانەوە دەست بکرێت بە ڕشاندنی بەشێک لە گوندەکانی سنووری دارە سەربەخۆ سۆران و ئاماژەشی بەوەدا لە سنووری بەڕێوەبەرایەتیمان پێکهاتووە لە چەندین بنکە لە سنووری هەرێکە لە بارزان و بلێ و سیدەکان و بنکەی سۆران و بەڕێوەبەرایەتی سەر بە بەڕێوەبەرایەتی ڤێتێنەری سۆرانە. ئاماژەی بەوەدا و ڕێنمایی دا بەو خاوەن ئاژەڵانەی کە ئاژەڵانیان هەیە کە دوای هەڵمەتەکە دەستی پێکرد هاوکاریان بن بۆ ئەوەی بتوانن کۆی ئەو شوێنانەی کە گوندانەی کە ئاژەڵان هەنە ئەو شوێنانە بڕشیندرێن و ئاماژەشی بەوەدا دەرمانی پێویست بەردەست هەیە بۆ ئەوەی تەواوی سنووری دارە سەربەخۆ سۆران و کۆی گوند و ئاواییەکانی سەر سنوورەکە لەم هەڵمەتەی ڕشاندنە بێبەش نەبن. بەڵێ.